سلاو بەڕێزان، ئەمڕۆ باسی ئەوە دەکەین کە چۆن ڤیدیۆ بگۆڕین بۆ سیدی دەنگ، واتە ڤیدیۆکە بگۆڕین بە جۆری دەنگ و بیخێنە سەر سیدی. فەرمم سەرەتا ئینتەرنێت ئێکسپلۆرەکەینەوە بۆی ئەو بەرنامەمان دەست بکەوێت لە ئەدرەس باڕەکەی سەری سەرەوە ئێسڕینەوە هەمووی چیتیابێ ئەنووسین گشتی .com slash new slash cd zip dot zip وەکو خۆی نووسینەوە ئینتەر دەکەین داونلۆدی بەرنامەکەمان دەداتێ بەسە من داونلۆدم کردو پێویست ناکات دووبارە داونلۆدی کەمەوە ئەمە بۆ وەرگرتنی بەرنامەکە پاشان باسیەکەین چۆن بەکاری ئەهێنین بەس پێشەوەی بگەینە باسی بەرنامەکە بکەین با ڤیدیۆیەکیش داونلۆد بکەین لە یوتیوب بۆ ئەوەی ئەو ڤیدیۆیە بگۆڕین بۆ سەر سیدی نووسین بۆ نمونە بەهجەت یەحیا بەدەستخۆتانە چ شتێکتان پێخۆش بێ ئەوە داونلۆدەکەم تەنها بۆ نمونەیە ئەڵێن داونلۆد با بچێتە سەر دێسکتۆپەکە سیڤ داونلۆد ئەمە گۆرانیەکە داونلۆد بوو هاتە سەر شاشەکە ئەمەش بەرنامەکەیە کە دامان بەزان لە ناو زیپیەکە ئەمە هێنامەتە دەرەوە ئەمە سێتەپی بەرنامەکە چۆنێکی دەبڵ کلیکەکەین لەسەری نێکست چاوەڕێکین تا پڕە بێتەوە فنیش ئێستا بەرنامەکە دابەزیوە تا لەسەر شاشەکەیە ئێستا ئەم ڤیدیۆیە ئەگۆڕین بۆ سیدی دەنگ پێشەکەی بە سیدیەکی بەتەڵ لەناو دیڤیدی ڕوومەکەتانە هەبێ گرنگی ئەم بەرنامە ئەوەیە ئەمە دەبڵ کلیکەکەی نەکەینەوە کە دوو کارەکە پێکەوە یەکێکیان کۆنڤێرتی ڤیدیۆکە ئەکا بۆ جۆری فایلی دەنگی دوێنیشیان ئەیسووتێنێتە سەر سیدیەکە ئەمە بەرنامەکە کرایەوە کلیکیم علامەتە ئاکەین ئەڵێین ئاد فایل هەچینە سەر دێسکتۆپەکە ئەو ڤیدیۆیەی هەمانە یاخود چەندانەیە کە هەرچەندێک تێیە دانە دانەیان هێنیتە ناو ئێرەوە بن مناگە لە دانەیە زیاتر بێ ئەڵێین با ستریۆ بێ پاشان کلیکی ئەم بەشە ئاکەین ئێستا سیدی تیایە ناو سیدی ڕوومەکەم ئەگەر سیدی تیانە بێ خۆی داوای سیدیم لێ یەکات کلیکی بێرنەکەین چاوەڕێیەکەین ئەسە کۆنڤێرتیەکە خۆی کۆنڤێرتیشیەکە پاشان ئەیسووتێنێتە سەر سیدیەکە ئەوە کۆنڤێرت بوو ئەو ئێستا سیدی درایڤەکە لە کارایە بۆ سوتان چاوەڕێکین تا تاوا بێت ئەو ئێستا سیدیەکەی تاوا کرد ئۆکێیەکەین ئێستا سیدیەکەم کردەوە ناو سیدی درایڤەکە بزانم بە تاوەتی دروستی کردەوە مێهێنمە خوارەوە چمەسەر مای کۆمپیوتەر چمەسەر سیدی ڕووم ئەمە کرایەوە بەڵێ ئەوە تا تراکی ژمارە یەک من یەک ڤیدیۆم کردە سەر سیدیەکە ئێوە توانن بۆن منە زیاتری تێ بکەن ئەمە تەنها بۆی کارەکە بە زووی ئەنجام بدەم تاوەکو بەڕێستان سوودی لێ وەربگرن و فێربن چۆن بەکارهێنە ئەمە چۆنەتی بەکارهێنانی بەرنامەکە و چۆنێتی داونلۆدکردنی بەرنامەکە تاخنیشمان بمەنامێنە هیوادارم سوودتان لێ وەرگرت بێ زۆر سپاس خواتان لەگەڵ